ئەم گلە هەیە بەڵکو کەمی کەیتەوە زۆری پێخۆش بوو،مەوەسمەوەە وەکوو تۆ فەرمووییی یانی ئینسان بەڕاستی پاکوئسە جاریوا هەیە کەسێکبوومونە شاڵی لەبەریە شڵەکە تەڕ بێ یان ئەم پاڵتاوە جلدانە کە بەزستانە بەتیبەتی یانی خۆی هەستی پێناکە بەڵام بۆنێکی زۆرناڕەحەتی لێیە یاننیێنەوە زەلامە ۆر پاکو تەمیزی و لە بەرەوە ئەتر ئەتر و بۆن خۆشی زۆر گرنگە ئەوجا ئەم موسڵمانی وا هەیە بەڕاستی لەوانەیە بڵم لە ژییا ئەترێک نەکڕێ، بەڵام تۆ ئەبێ ئەنووا ئەتر و بۆن خۆشی دەبێت لەبەرەوە پێغەمەری خوااست لاسە لەم مەکو چۆنڵی پارەیەکی زۆری لە ئەتر و لە مییسک سرف کردووە مییسکی ئەصلات ئااصلە فەرمێ کاتێک کەحلله حج لۆ داعا فەرمێ ئاساری مییسکەکە بە رییش و سەریوە دیار بوو کە پێشی ئەوەی بڵێن چێتە ناوی احراامەوە. میزکی داوە لە خۆی کە خۆی بۆن خۆش کردووە. یعنی ئێمە زۆر گرنگە، مامسا لەسەر و حەدیسکە پێ فەرمیێ سیر و پیااسن خار مێن بۆ مزگەوت ماسا ئەمەچەند دەلاەتە لەسەر پاکو و خاوێنی بۆ مامسا چەەنرش جگەریچێتەزممی ئەوە چک جاری و هەیە ممسڵمان دێ بۆ مزگە و ئەخیر مژی لە بەردەم دەرگای مزگە و لێ ئەدا و دووکەڵەکەی لە ناو مزگە و فڕێدااتەوە یانی. ئامشکاری وچێ بۆ موسڵمانەڵی قوربان بۆنی جگەرە لەوانی بڵم لە بۆنی پازەکە ناڕەحەترە. مەسەلا ئیتر هەر بۆێ، توورە مەسەللا خۆ تور لە حەدیسا ناتوە بەڵام ئیتخواار ڕەحەمکە بەوانەیە کە نەفری قوڕخێنەیە کەداو تووری خواردوە ینی زۆر ناڕەحەترە لە مەسەلەی لە پاز ناڕەحەترە بۆنی توور. مەسەلا هەر شتێکە بۆنی بێت جگەرەیە هەر شتێکە بەڕاستی باش نیی کە تۆ هاتی بۆ مزگەوت. اصل وای ام بون ناخوشانه بيه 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 من لی نه yeah. و عطری که ممنون دوام هبی بیدن لخو حتی مسئله آفرتیج یعنی عطر های معطر های مثلا بون کی نان رو تی پر لخوی یعنی جنوبی و آبی بونی خوش به براسی آو جاب بون مسئله و تمیزی دست یا صلی الله علیه و سلم اگر خاو تی دست بشو که هر سایل خاو دست بشو نه زنی ام دست چی کرد وانيا مثلا وانا شتي فيها القرابية لو انا وانيا اه انسان او يترشد زورا اه مثلا نينو كردن بيا غمس اصلا في امري كردو ك حال حفتت يا نفرينينو قصوا اظفاركم كورتي كانوا بيبرن و جرينجيدان سر سروقج يعني شن فرمودها يا كبيغمر صلى الله عليه وسلم باسي اه سروقج يكردو فيها وجاتوتا خزمتي زور يعني فرم من كان له شعر فليكرمه اما يترون او يقجبوا بالريزي بقري يعني تو لو زمان موسى بو شرواه غريشي شروعي جاري مسلماني غريشي براو تو خدمتي ناك آه يعني بعمل اه جا ترتيب بيب. فرمو اه يعني الريشو آه هم يا بيها مثلا قش بيغامر صلى الله فرميتي وي ام برادر كاري بيبكن ئە سەرقژەی بۆ دابمخێننەوە یانی ئەو جاکە ڕۆشتوون ڕێککوپەتیان کردووە هەیەناام تەوە فەرمێ خێزانەکەی نەیناسیوەەوە.